لای هەواڵێکی ترمان کە ئێستا لە واڵەکەشەوە دیارە، دامەزراوەی ڤم وەک هەمیشە بەردەوامە لە کار و چالاکیەکانی خۆی بۆ گەنجان و هەروەها بۆ ئەو کەسانی کە ئەیانەوێت خزمەتێک لە بوارەکەی خۆیانا بکەن بێگومان جا ئەم جارەیان دامەزراوەی ڤم پێشەنگایەکیان بە ناوی ئازار بۆ هونەرمەند مستەفا ئەکرەم ئەنجامداوە و لەنێو ئەم پێشانگایەشدا بێگومان کۆمەڵێک گەنج توانیویانە ئەزموونەکانی خۆیان نمایش بکەن، جا هاوکارمان ڕەوەند لەنێو پێشانگاکەوە لەگەڵمانە، با بزانین لای ڕەوەند چی ئەگوزەرێ؟ ڕەوەند ئێوارەت باش بێ پێم بڵێ لە پێشانگاکە و لای تۆ چی ئەگوزەرێت؟ ڕەوەند سڵاوت لێبێت. سڵاوتان لێبێت پەیوەند ساوێن سڵاو لە بینەرانی کورسات مەگەزین ئێمە لە پرۆژەی ئارت فرۆشین سەر بە دامەزراوەی ڤیم ئەمڕۆ پرۆژەی ئارت فرۆش سەر بە دامەزراوەی ڤیم پێشانگای بۆ یان پێشانگای ئازاری بۆ هونەرمەند مستەفا ئەکرەم کردەوە، ئەمەی لێرەدا ئەیبینین ئەم لەم پێشانگایەدا تەنیا نمایشکردنی تابلۆکانی مستەفا ئەکرەم نییە بەڵکو تواناکانی بەهرەمەندانە، ئەو بەهرەمەندانی کە لە خولێکی تایبەت بە هونەری کۆمیکس بەشداریان کردبوو و ئەزموونی هونەرمەند مستەفا ئەکرەم لێرەدا نمایش کراوە لەگەڵ توانا و خەونی ئەو بەهرەمەندانەی کە لە خولی هونەری کۆمیکسدا لە چەند مانگی ڕابردووە بەشداریان کردبوو. گفتوگۆ لەگەڵ ڕێکخەری پڕۆژەی ئارت فرۆش، هەروەها هونەرمەند مستەفا ئەکرەم و هەروەها یەکێک لە فێرخوازەکان ئەکەین بۆی زانیاری زیاترمان هەبێت لەسەر پێشانگاکە هەروەها هونەری کۆمیکس. سەرەتا ئەچمە لای خاتوو ڕەبەن عیزەت کە ڕێکخەری پڕۆژەی ئارت فرۆشە. خاتوو ڕەبەن سڵاوت لێبێ ئەم کاتەت باش. باسێکی پڕۆژەی ئارت فرۆش کە وەکو دامەزرا سەر بە دامەزراوەی ڤیم کە بەردەوام لە هەوڵی ئەوەیە دەستگیرۆی هونەرمەندان بکات پێشانگای تایبەتیان بۆ بکاتەوە باسێکی ڕۆڵی پڕۆژەکەم بۆ بکەیت. زۆر بەخێر بن سەرچاوم. تەبعەن پڕۆژەی ئارت فرۆش یەکێکە لە پڕۆژەکانی دامەزراوەی ڤیم کە بە بەردەوامی لە هەوڵی ئەوەیایە کە هونەرمەندان زیاتر بناسێنێ کاریان بۆ بکا بۆ زیاتر ناساندنی هونەرمەندان و کارە هونەریەکانیان و هەروەها فرۆشتنی کارە هونەریەکانیان قازانج نەویستانە. بۆ ئەمڕۆ ئێمە پێشانگای ئازارمان کردەوە کە بەشێک لە پێشانگاکە تایبەتە بە نمایشکردنی شانزە تابلۆی قەبارە جیاوازی هونەرمەند مستەفا ئەکرەم و هەروەها بەشێکی تری پێشانگاکەمان تایبەتە بە نمایشکردنی ئەو چیرۆکە کۆمیکسانەی کە هەر یەکێک لە خوێندکارەکانی بەشداربووی خولی کۆمیکس کە لە مانگی پێنج بۆ ماوەی سێ هەفتە کردمانەوە نمایش کراوە. خۆشبەختانە ئەمڕۆ سەردانکەرێکی زۆرمان هەبووە و هەروەها کارەکانی هونەرمەند مستەفا ئەکرەم کارەکانی تەواو جیاوازە، کوالێتیەکی زۆر زۆر بەرزی هەیە، ئۆرجیناڵێتیەکی تایبەت بە خۆیەوە هەیە، ئەوەی لە لای ئێمە گرنگە کاتێک هونەرمەندێک لە ناو گەلەری ئارت فرۆشا پێشانگایەک ئەکاتەوە کارەکانی لە ئاستێکی بەرز و کوالێتیەکی بەرزا بێ و و بە هەمان شێوە ئەو فێرخوازانەی کە لە خولی کۆمێکسا کە بە هەمان شێوە لە لایەن مامۆستا مستەفا ئەکرەمەوە لە چەند مانگی ڕابردووە وترایەوە کارەکانی خوێندکارەکانیش بە هەمان شێوە لە ئاستێکی بەرزان و وەکو پاڵپشتییەک بۆ ئەم خوێندکارانە پێمان باش بوو کە لە پێشانگایەکا ئێمە بتوانین کارەکانیان بۆ نمایش بکەین بە مەبەستی ئەوەی زیاتر ئەم خوێندکارانە بتوانن لە مەجالەکەی خۆیانا سەرکەوتووتر بن و هەروەها بەردەوام بن لە دروستکردنی کاری کۆمیکس. باشە خاتوو ڕەبەن ئەوەی کە ئەبینین پڕۆژەی ئارت فرۆش سەر بە دامەزراوەی ڤیم زۆر جەخت لەسەر ئەوە ئەکاتەوە کە دەستگیرۆی ئەو هونەرمەندانە بکات کە کاری زۆر باشیان هەیە بەڵام ناوبانگێکی زۆریان نییە باشە ئەمە مەبەستان لەمە چییە هەرچەندە ئێوە دەستگیرۆی تەواوی هونەرمەندانیش ئەکەن؟ بە دڵنیاییەوە پڕۆژەی ئارتفرۆش بەبێ جیاوازی بۆ هەموو هونەرمەندانێکە لە تەواوی کوردستان و تەواوی عێراق و هەروەها دەرەوەی عێراقیش. ئەوەی جێگای خۆشحاڵی ئێمەیە کە پڕۆژەی ئارتفرۆش لە ئێستەیا پڕۆژەیەکی متمانە پێکراوە لە لای هونەرمەندان کە هونەرمەندان بەبێ ترس ئەتوانن کارە هونەرییەکانیان لە پڕۆژەی ئارتفرۆش دابنێن چ لە ڕێی وێبسایتەکەمانەوە بێت کە ئەتوانن بینەرێکی تایبەتی خۆیان هەبێت یاخود لە ڕێگەی پێشانگاکانەوە کە ئێمە پێشانگای تایبەت یاخود کۆمەڵە هونەرمەندێک بەیەکەوە ئەکەینەوە یاخود لە ڕێگەی ئەو کۆرسانەوە کە ئێمە بە بەردەوامی ئەیکەینەوە ئەوەی جێگەی خۆشحاڵی ئێمەیە کە تەواوی هونەرمەندان بەسەر ئەکەینەوە هەر هونەرمەندێک کە. کارەکانی بێنێتە ناو پرۆژەی ئارتفرۆشەوە بە بەردەوامی ئێمە بە دڵنیاییەوە کاری بۆ ئەکەین و لە ڕێگەی پلاتفۆرمەکانی خۆمانەوە کارەکانی بڵاو ئەکەینەوە و بەلامانەوە گرنگە کە کۆمەڵە هونەرمەندێک هەیە لە بە نمونە کاک مستەفا هونەرمەندێکی بەناوبانگە هونەرمەندێکی ئاست بەرزە کە لە شاری کەرکوک ئەژی و کارە هونەریەکانی لە ئاستێکی باڵایە بە دڵنیاییەوە ئێمە جێگەی خۆشحاڵیمانە وەکو پرۆژەی ئارتفرۆش بتوانین پێشانگایەکی بۆ بکەینەوە و لە هەمان کاتیشا نمایشی کاری هونەری خوێندکاران. دەستتان خۆش بێت. پێشانگاکە تا کەی بەردەوام ئەبێت؟ پێشانگاکەمان ئەمڕۆ چواری هەشت یەکەم ڕۆژی کردنەوەی پێشانگاکەیە بۆ ماوەی هەفتەیەک هەتاوەکو یانزەی هەشت بەردەوام ئەبێ. دەستت خۆش بێت. سوپاس بۆ تۆ. زۆر سوپاس بەخێربێن سەرتان. سوپاس بۆ خاتوو ڕەبەن عیزەت ڕێکخەری پرۆژەی ئارتفرۆش کە باسی لە پێشانگاکە و کاتی پێشانگاکە و مەودای پێشانگاکە کرد کە بۆ چەند ڕۆژ بەردەوامی ئەبێت. پێشانگاکە ئەمڕۆ یەکەم ڕۆژی بوو، سەعات شەش کرایەوە، بۆ ماوەی چەند ڕۆژێکی دیکەش بەردەوامی ئەبێت و لە ئێستایا هونەرمەند مستەفا ئەکرەمم لەگەڵا ئەبێت کە وەک پێشانگای ئازار کە تایبەت بە مستەفا ئەکرەم و هەروەها مستەفا ئەکرەم خۆشی لە چەند مانگی ڕابردووە خولێکی تایبەتی بە هونەری کۆمیکس کردەوە بۆ بەشێک لە فێرخوازان. کاک مستەفا سڵاوت لێبێ ئەم کاتەت باش، پیرۆزبایی پێشانگای ئازارت لێ ئەکەین. زۆر سپاستان ئەکەم بەخێرهاتن. من ناوم مستەفا ئەکرەمە پێش تەقریبەن سێ مانگ ئێرە خولی کۆمێکسم هەبوو ئێستا هەر تەلەبەیەک ئیشەکانیم بینیتان هەر تەلەبەیەک ئیشی خۆی عەرزی کردو ئێرە من خۆم حەزم کرد لە پێشانگای خۆم وەک تەشجیعێک بۆ تەلەبەکانشە هەر پێشەنگای خۆم ئیشی خۆیانش عەرزیان بکەن لەگەڵم هەر تەلەبەیەک تەقریبەن چیرۆکێک کورت ئیشی کردووە بێن دە لاپەڕە حەتا پانزە لاپەڕە. دەست خۆش بێت کاک مستەفا بۆ ئازار ئەم ناوەت چۆن هەڵبژاردووە پەیامی پشت ناوی ئازار لە چیەوە هاتووە؟ خۆی سەراحەتەن من لە 2013 و 14 پێشانگام نەکردووە ئەوە یەکەمین پێشانگای دوای یانزە ساڵ ئەم پێشانگایش بە ستایلی تایبەت ئیشم کردووە بۆ ئازار چونکە ئەو کارکتەرە بەکارم هێنا clown مهەڕەجە هەموومان ئەزانین clown معنای چییە ئازاری خۆی ژیانی خۆی هەمووی ئەشارێتەوە دوای مەیکاپی خۆی فکرەکەی ئەوەیە. باشە تێکەڵکردنی کارەکانی تۆ لەگەڵ ئەزموونی یا خەونی هەندێک لە فێرخوازەکان، ئەمە لە چییەوە سەرچاوەی گرت و فێرخوازەکان تا چەند دڵخۆشن بەم کارە؟ تەبعەن من خۆم زۆر خۆشحاڵم حەزم لێی بوو ئیشی خۆیانیش عەرز کەن لەگەڵم ئەوە چۆن وتم عەینەن وەک تەشجیعێکە بۆیان ئەوە یەکەمین شت دووەمین شت ئێرە بۆ پێشانگەکەوە کەسانە کاتن تابلۆکانی من ببینن ئەکید ئیش خۆیانش بینیان و من حەزەکەم هیوادارم هەر بەردەوامیش بن لەسەر ئەو ئیشانە چونکە ئێرە ئەو شتانە فێر بوون حەزم لێ بەردەوام بن لەسەر زیاتر تەتویر خۆیان بکەن. باشە قسەت چیە لەسەر هونەری کۆمیکس و تا چەند لە کوردستانا لە تەواوی شارەکانی کوردستانا گرنگی بە هونەری کۆمیکس ئەیرێت لەلایەن هونەرمەندانەوە؟ بەڵێ خۆی سەراحەتەن ئیهتیمام زۆر کەمە لەسەر کۆمیکس بەس من زۆر مەمنونم لە ئارت فرۆش ئەو کۆرسە کردی بۆ ئەو گەنجانە خۆمش دوو کتێبم هەیە لە 2013 دەست پێم کردووە یەکەمین کتێب حالیان نەماوە خۆی بەس دووەمین کتێب لەسەر ژیانی ڤینسنت ڤان کۆخ بەناو ئیتەرناڵ ڤینسنتە ئینشاڵە خۆیم سەراحەتەن دوایم خولەکان ئینشاڵە زیاتر اهتمامە بێ لەسەری و ئەکید ئارت فرۆشیش زۆر اهتمامە دە لەسەر ئەو شتانە و زۆر مەمنونم لێیان. باشە ئاستی فێرخوازەکان چۆن بوو؟ سەراحەتەن خۆیان دەست پێ کردن هەر لە سفرەوە لەگەڵم گەیشتنە مەرحەلەیەک ماشاءاللە هەر هەر کەسێک ئیشی خۆی هەیە ئێستا هەر کەسێک چیرۆکی خۆی هەیە. دەستت خۆش بێت سپاس بۆ تۆ. سڵاوەکەم مەمنونم. زۆر خۆشحاڵ بووین سپاس بۆ تۆ دەستت خۆش بێت هیوای سەرکەوتن و بەردەوامیت بۆ خوازم یەکێک لە فێرخوازەکان ئەو فێرخوازانی کە لە چەند مانگی ڕابردووە لە خولی هونەری کۆمیکسا بەشداریان کردووە و ئەمڕۆش بە یەکێک لە کارەکانی خۆی بەشدارە بێ خاتوو مەروە خاتوو مەروە سڵاوت لێبێم کاتت باش خاتوو مەروە ئەمە چیرۆکی خاتوو مەروەیە کە هونەری کۆمیکس بەشداریت کردووە خاتوو مەروە هەستی خۆتم پێ بڵێیت کە لە خولێکا بەشداریت کرد و دواتر لە پێشانگایەکە لەگەڵ هونەرمەند مستەفا ئەکرەم تابلۆکەی تۆ لەگەڵ تابلۆکەی ئەوان نمایش کرا. سەرەتا بەخێر بێن زۆر سوپاستان ئەکەم چیرۆکەکەی من واتا دەربارەی ئازارە و زۆر زۆر خۆشحاڵم کە توانیومە لە پێشانگای ئازارا بە چیرۆکی ئازار بەشداری بکەم و جێگەی شانازییە کە ئیشەکانی ئێمە لەگەڵ ئیشەکانی مامۆستاکەمانە لێرە نمایش کراون. دەستت خۆش بێت چی فێر بوویت لە خولی هونەری کۆمیکسا لەگەڵ هونەرمەند مستەفا ئەکرەم؟ من وەکو خۆم بوارەکەم زۆر جیاواز بوو لە هونەر و کە لێرە کە بەشداریم کرد بە تەواوەتی فێری ئەوە بووم کە هونەر چییە و زیاتر دەربارەی هونەری کۆمیکس لێرە خوێندوومە. هونەری کۆمیکس خۆی ئەوەیە کە تۆ بتوانی لە ڕێگەی وێنەوە چیرۆکەکە بگێڕیتەوە و بەڕاستی گەشتوینەتە ئاستێکی زۆر زۆر باش کە توانیومانە چیرۆکی خۆمان لێرە پێشکەش کەین. باشە بە کورتی باسێکی چیرۆکێکی خۆتم بۆ بکەیت کە لە ڕێگەی وێنەوە ئەتەوێ ئەم چیرۆکە بگێڕیتەوە، ئازاری ئاژەڵە بێدەنگەکان لە جەنگدا. بەڵێ فکرەی چیرۆکەکە لەوە بۆم هاتووە کە ئازاری مرۆڤەکان هێندە زۆر بوون کە نەمتوانی وشەیەکی دەربارەی پێ بنووسم و هەوڵم ما سوچێکی بچووک لە بەشێ سوچێکی بچووک لە جەنگەکانە باس کەم کە ئەویش ئازاری ئاژەڵەکانە ئاژەڵەکان بێدەنگن بێ زمانن ناتوان ئازارەکانی خۆیان بە دنیا بڵێن ویستومە لە ڕێگەی چیرۆکەکەمەوە ئازاری ئاژەڵەکانی بە تایبەت غەزە بگەیەنم بە هەمووان. باشە هەم خولی هونەری کۆمیکس و هەم ئەم پێشانگای کە ئەمڕۆ بەشدار بوویت کارەکەی خۆتە تیا نمایش کردووە ئەکرێت بڵێین ئەزموونێکی باشە بۆ ئەوەی کە لە داهاتووە پیشەگەرانە بتوانیت بەردەوام بیت لەسەر ئەم کارە و پێشانگای تایبەت بە خۆت هەبێت؟ ان شاء اللە هەوڵی تەواوەتی خۆم ئەیەم چونکە من بەڕاستی ئەمە یەکەم جارم بوو کە بەشداری کۆمیکس بکەم و چیرۆکێک بنووسم و سوپاس بۆ خوا کە ئەنجامێکی زۆر باشی هەبوو زۆر بەهیوام ئیشەڵا لە داهاتووە بتوانم بەرهەمی باشتر پێشکەش بکەم. دەستت خۆش بێت. زۆر سوپاستان. سوپاس بۆ تۆ. بەڵێ پەیوەند ساوێن ئەمەی کە بینیتان هەم ڕێکخەری پرۆژەی ئارت فرۆش کە باسی لە پێشانگاکە و بەردەوامی پێشانگاکە کرد و هەروەها هونەرمەند مستەفا ئەکرەم کە لە ماوەی ڕابردووە خولێکی تایبەت بە هونەری کۆمیکسی کردەوە بۆ بەشێک لە فێرخوازان و ئەمڕۆش پێشانگایەکی تایبەتی هەیە بە ناوی بە دروشمی ئازار و ماوەی چەند ڕۆژێک بەردەوام بێت و ئەمڕۆ جگە لە تابلۆکانی مستەفا ئەکرەم کە تیایدا نمایش کراوە جگە لەوەش خەونی یان توانا و بەهرەی بەشێک لە فێرخوازەکان کە لە خولی هونەری کۆمیکسا بەشداریان کردبوو لێرە نمایش کراوە ئەگەڕێمەوە بۆ لای هاوکارانم پەیوەند و ساوێن بۆ کۆنتڕۆڵ.